بارد بو داوایی که پارلمانتاریک بداخو داوا لا هاولاتیان که هاوکاری صندوقی کمچی شیر پنجنکن بو تومتانی که وکو پیویست خزمت گزاری کانی نگیند و تا دستی نخوشانی شیر پنجا لبرو دزکم با خوندنوی بیان نامکه مانی ما وکو صندوقی شیر پنجا و دواتر هر بر رزکتان پرسیاری هبو اندامان لیرن چن اندامی چن لیرن دتوانن پرسیارکن تان عراست بکن بنای خوای گورو مهربان پیوست به صندوقی کمک با توش بوانی شیر پنجا با پیوستی دزانین امرون کرنوانه با رای گشتی بخین رو یکم دهاتی صندوقی کمک با توش بوانی شیر پنجا لدو سرچاوی سرچاوی یکمیان حکومتا لبودجه گشتی و دهاتی نوخو به پی یاسایش مره 12 سالی 2011 لەلایەن پەرلەمانی کوردستان دەرکراوە برێک پارەی تێدەکاتو دووەمیشیان داهاتی ئەو پارەیە کە سندوقی شوێنە گشتیەکان و چالاکیە خێرخوازیەکان و خەڵکانی خێرخوا هاوکاری سندوقی شێرپەنجەی پێدەکەن و ئەم دوو داهاتە دوو داهاتی جیایە کە لە دوو سەرچاوەی جیاوە دەکرێتە نێو سندوقی شێرپەنجەوە و ئەو بڕە پارەی کە حکومەت لە بودجەی گشتی هاوکاری صندوقی شێرپەنجا کا بە پێی یاساکە بڕەکەی زۆر زۆر زیاترە لەوەی کە خەڵک بە شێوەی خێرخوازی دەیدات دووهەمیان تەواوی ئەو پارانەی کە هاوڵاتیان بە شێوەی خێرخوازی دەیبەخشنە صندوقی شێرپەنجا بە دۆکیومێنت و جۆری چارەسەر و نەخۆشە سوودمەندەکان و جۆری نەخۆشیەکەشیان پارێزراوە و بەردەوام لەژێر چاودێری لایەنە فەرمیەکانی وەکو چاودێری داراییدایە راپۆرتەکانیان بۆ دڵنیاییتان دەستخۆشی لە سندوقی شێرپەنجا دەکات کە بە ئەمانەتەوە توانوێتی خزمەتگوزاریەکان و ئەو پارانە تەرخان بکاتەوە بۆ خزمەتگوزاری چارەسەری شێرپەنجا بەبێ جیاوازی بۆ نەخۆشەکان دیارە ئەمەش بە هەوڵ و بە دڵسۆزی چەندین کەسایەتی خێرخواز و چالاکوان و کەسایەتی ئاینی و کۆمەڵە جارێکی بۆ خۆشیان چاودێر بوونەتەوە بەسەرم چالاکیانەی سندوقی شێرپەنجەوە سێم بە تەحەداوە ئەو پارانەی کە خەڵک بە سندوقی دەبەخشێ یەک دیناری لە هیچ قۆناغێک تەنانەت لە قەیرانی ئابووریدا لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە خەرج نەکراوە ئەو پارانەی کە خەڵک دەیخاتە ناو سندوقەکانی شێرپەنجە لە شوێنە گشتیەکان دانراون یا لەهەر چالاکیەکە سندوقی شێرپەنجە کردبێ یەک دیناری لە هیچ قۆناغێک.